بیهێنە پێچاوی خۆتان هاوڕێکەی بڵێ وڵای دەستم لە کتێب نەیاوە یا سەعیم نەکردووە باشە جاوە سوێن بخوا زۆر زۆر خراپتر سوێنەکە نەخوا تۆزێ ئێکی تیا قەینا بەڵام دواتر لەولا سەد بێنێ یعنی کاردانەوە چۆن ئەبێ ئەمڕۆ کەیسێکمان هەیە پێویستەکە ئێوە حلی کەن من پێتان ناڵم چۆن حلەکرێت و پێتان ناڵم چۆن و چۆنیە ئێوە ئەمڕۆ لێرە پارێزەرن چوار تەلەبەمان هەیە هەر چواریمان گرتووە لە کوێ؟ لە مەحکەمەن. ئەم چوارە یەکێکیان سەی هێناوە ئیمتیحانێکی کردووە لەو ئیمتیحانە سەی هێناوە بەڵام کەسیان قسە ناکەن کێ سەکەی هێناوە هەر کەسە وەڵێ من نیم بەڵام ئێمە ئەو ڕۆژەتان بۆ گێڕینەوانە کە سەیەکەیان تیا کردووە جا پێویستەکا ئێوە شیکردنەوەیەکی بۆ بکەن و پێم بڵێن ئایا کام لەم کەسانە ڕاستگۆیە و کام لەمانە ڕاستگۆ نییە و یەک کەس تیانە ڕاستگۆ نییە سێ کەس ڕاستگۆیە ئەڵێ من نیم هەموان ئەڵێن من نیم بەڵام سێ کەسیان ڕاستگۆن و کەسێکیان تاوانبارەکەیە بۆی پێویستەکە ئێمە تەنها یەک کەس لەو چوار کەسە بگرین و سجنی بکەین باشە لە کەرە مەحکەمە نەک هەر هەموان لەبەرەوە تکایە یارمەتیمان بەن ئەم کەیسەمان لەسەر سوک کەن چکا هەستەکەم خۆم ناتوانم ئێستاش وەرن با ئەو ڕۆژەتان بۆ بگێڕمەوە کە تەلەبەکان سەعیان کرد تیایە بە وردی گوێ لە چیرۆکەکە بگرن و ئێوە حوکم بەن ئایا کامیان ڕاستگۆن و کامیان ڕاستگۆ نین؟ کامیان سایان هێناوە و کامیان سایان نەهێناوە؟ جا من چیرۆکەکەم نووسیوەتەوە بۆتان ئەخوێنمەوە. چوار هاوڕێی ئەبن، تاقیکردنەوەی بیرکارییان هەیە. لەم چوارە، لە تاقیکردنەوەی بیرکارییا تەنها یەک کەسیان سەڵەسە ئەهێنێ. کەواتە لەم چوار کەسەی پێتان ئەڵێم، ئێوە تەنها ناوی یەک کەسم پێ ئەڵێن. کە ئەڵێم مامۆستا ئەمە ئەو کەسەیە کە ڕاستگۆ نەبووە، واتە سەعی خۆی کردووە، سەی هێناوە، بەس قسە ناکەن. خوێندکاری یەکەمان هەیە ناوی چیە ناوی ئەحمەدە ئەم خوێندکارە لە ژوورەکەیا ژوورەکەی خۆیا لەسەر کورسیەک دانیشتووە و کتێبێکی گەورەی بەدەستەوەیە خەریکی خواردنی لەفە و چایە ئەو ئەڵێ چی ئەڵێ من هەموو کتێبەکەم کردووە بە شەربەت و خواردوومەتەوە باشە وە تاقیکردنەوە بۆ من وەکو ئاو خواردنەوە وایە وە با بەڵگەیەکتان بخەمە بەردەست ئەویش ئەوەیە کە ئەحمەد کتێبەکەی سەرەوژێر گرتووە یانی ئایا بەڕاستی سەعیەکە یان نا؟ پاشان تۆمەتباری دووهەممان هەیە کچێکە ناوی سارایە دایم دڵەڕاوکێی هەیە سارا ژوورەکەی پڕە لە کاغەزی پارچە پارچە و وەرەقەی ئیمتیحانەکانی ساڵەکانی پێشووتری هێناوە و قەڵەمێکی بەدەستەوەیە و بەدان ئەیکرۆژێ ئەو ئەڵێ من نەخەوتووم سێ ڕۆژە بەخەبەرم تەنانەت ناوی خۆشم بیرچۆتەوە بەس یاساکانی فیزیام بیرنەچۆتەوە. بەڵگەیەکتان بۆ خەمە بەردەست کام کەسە ئایا ڕاستگۆیە یان نا ئەویش ئەوەیە لەسەر تەختە ڕەشەکەی پشتیەوە نوسراوە دوو کۆ دوو ئەکاتە پێنج دوو کۆ دوو ئەکاتە پێنج okay با بچینە سەر تۆمەتباری سێیەم تۆمەتباری سێیەم ناوی چییە ناوی کاروانە زۆر زۆر کوڕێکی هێمن و ئارامە گوێ لە مۆسیقایەکی هێمن ئەگرێ تەنیا یەک دەفتەری بچووکی لایە ئەو ئەڵێ چی ئەڵێ وەڵا سەعی کردن بە زۆری نییە یەعنی بڵێ وەڵا ئەبێت دە سەعات سەعی کەی ئینجا پێ وترێ سەعی کردن نەخێر بەڵکو بە مێشکە من تەنها ئەو شتانەم خوێندۆتەوانە کە لە ئیمتیحان ئایەنەوە جا بەڵگە گوماناویەکە چییە بۆ ئێوە کە بزانن ئایا ڕاستەکە یان نا ئەوەیە کە چاوێکی لەسەر مۆبایلەکەیەتی و خەریکی چات کردنە باشە ڕاستەکا یان نا؟ با بچینە سەر تاوانباری چوارەم. تاوانباری چوارەم ناوی لانایە، واتا کچە فێڵبازەکە. خەریکی ڕێکخستنی قەڵەمەکانێتی، زۆر بە وردی زوو زوو سەیری قۆڵی کراسەکەی ئەکا. ئەو ئەڵێ چی؟ ئەڵێ من هەمیشە پلانی بیم هەیە. یانی okay پلانی A شی هەیە، بەڵام لەگەڵیا وەکو ئیحتیات پلانی B شی هەیە. مێشکی من وەکو کۆمپیوتەر کارەکا. ئەمە قسەی کێیە؟ قسەی لانایە. بەڵگەی گوماناوی چیە لەوەی کە ئایا ئەم کەسە تاوانبارەکە بێ یان نا؟ ئەوەیە کە لەناو چاویلکەکەیا وێنەی بچووکی یاساکان دەرەچێتەوە. ئایا ئەم کەسەیە؟ ئینجا ئەمەیان تەنها ئەو ڕۆژان بۆ باسکردن کە لە ماڵەوە سەعیەکەن ئەی ئایا بۆ ڕۆژی تاقیکردنەوە چ شتێکەکەن وەرمە پێتان بڵێم ڕۆژی تاقیکردنەوە ئەحمەد چیەکە ئەحمەد یانی تەلەبەی یەکەم لە کاتی تاقیکردنەوەکەیە ئەحمەد بەردەوام سەیری کاتژمێرەکەی کات و ژمارەکانی ئەژمارد بەڵام کاتێک کە مامۆستا وەرەقەکەی لە ئەحمەد وەرگرت پێی وت مامۆستا کاتژمێری پۆلەکەمان پێنج دەقە دواکەوتووە یانی هەر بەجدی ئایا ئەحمەد ئەونە مێشکی ئارام بووە کە ئاگای لە کاتژمێرەکەش بووە یان تەنها کاتی کوشتووە. پاشان کێمان هەیە سارامان هەیە بزانین سارایە یان نا سارا لە ڕۆژی ئیمتیحانا چیەکا سێ جۆر قەڵەمی جیاوازی پێ سارا یانی سێ قەڵەمی جیاوازی جوان مامۆستاکە تێبینی کرد بۆ هەر پرسیارێک سارا قەڵەمێکی جیاواز بەکارێنێ بۆ وەڵامدانەوەکەی خۆی لە زانستی دەروونناسی ئەڵێ چی ئەڵێ ئەمە نیشانەی چۆن بڵێم وەسوەسەی وردەکارییە یانی ئەمە لە ڕووی دەروونناسیەوە کێشەی نییە بەڵام ئایا سارا وەڵامە ڕاستەکانی ئەزانی یان تەنها ڕەنگی قەڵەمەکانی گۆڕی و بۆچی وایە کرد okay ئەمەش سارا ئەی سێم کەس کێمان هەیە سێم کەس کاروانمان هەیە بزانین ئایا کاروان بۆ یان نا وە لە ڕۆژی تاقیکردنەوەکە چی کردووە کاروان تاکە خوێندکار بوو کە لاستیکی پێ نەبوو بە هیچ شێوەیەکیش داوای لە کەس نەئەکرد کە لاستیکی بەنێ و هەڵەکانی بکوژێنێتەوانێ ئەو ڕاستەخۆ وەڵامەکانی هەر شتێکی بە مێشکا بهاتایە خێرا ئەینوسی بەبێ کە بیسڕێتەوە ئایا کاروان وەڵامەکانی لەبەر بوو یا تەنها بەختی خۆی تاقی ئەکردەوە و گرنگی بە هەڵەکان نەئەیا دواتر کێمان هەیە لانامان هەیە کە چوارەم گومان لێکراوە لانا لەسەر مێزەکەی بتڵێکی ئاوی پێ بوو باشە دەبەیەکی ئاوی پێ بوو ها ئەوانی کە نووسراوە ئاوی سلێمانی بەڵام تا کۆتایی تاقیکردنەوەکە سارایەک دڵۆپ ئاو چی نەیخواردەوانێ بەڵام تەنها و تەنها بە بەردەوامی سەیری کاغەزی سەر بتڵە ئاوەکەی کرد. ها نووسینەکانی لەسەرە. مامۆستا گومانی لێکرد، چوو سەیری بتڵی ئاوەکەی کرد. وتی بزانم شتی تیا نەنووسیوە تۆ قۆپی و شت سەیری کرد هیچی لەسەر نییە ئەی باشە بۆچی سارا سەیری نووسینی سەر بتڵە ئاوەکەی کردووە؟ کەواتە هەریەکەتان ئێستا لە comment وەڵامەکانیم پێ بڵێن من وەڵام ڕاستەکەتان ئێستا پێ ناڵێم خۆتان بیرکەنەوە لە comment تا بکەن و گفتوگۆ لەگەڵ یەکتریا هەر مەڵێ وەڵا کاروانە یا وەڵا سارا یا وەڵا نازانم ئەحمەدە یعنی هۆکارەکەیم بەرێ بۆ نمونە ئەگەر ئەحمەدە با بڵێین بۆچی ئەحمەدە ئەگەر سارا بۆچی سارا بەو شێوازە؟ من لە ڤیدۆکانی ئایندەیا کە باس لە هەمان بابەت ئەکەم بەس بە چیرۆکی جیاوازتر لە سەرەتای هەر ڤیدیۆیەک وڵامی ڤیدیۆی پێشووتر باس ئەکەم یانی ئێستا وڵامەکەیتان پێ ناڵێم بۆی کە خۆتان بیرکەنەوە ئێمە هەدەف لەم جۆرە ڤیدیۆانە ئەوەی کە خوێندکار زیاتر زیرەک بێت و زیاتر مێشکی بەکار بێنێ ئەمە واکە هەم بەشی ڕاستی مێشکتان هەم بەشی چەپی مێشکتان active بێت و چالاک بێ چونکە تۆ هەم وێنە دروستەکەی هەم بیریشەکەی تۆ لە وردەکاریەکان کەمان بەشی چەپی مێشک با بڵێین چالاک ئەکات. وەڵامەکانیمان ئێستا بۆ بنووسن و بۆ دەستکەوتنی سەرجەم بابەتەکانی سەر مێزی خوێندن و بابەتی قرتاسیە join ی گروپەکەمان بن لە تەلەگرام بە ناوی کاندڵ ستەیشنەری و کۆمێنتەکانتان یەک بەیەک ئەخوێنمەوانێ هەتا ڤیدیۆی ئایندە و ئاشکراکردنی وەڵامەکە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.